ئەلان بەخێر بن. Notification نەبوو دەرگەم. سڵاو دەیرە بەخێر بێت. Notification نەبوو کاکە. ئالۆ من هات okay بەخۆمان بژیت. Ever wonder why so many people say they want to learn guitar, but very few actually learn to play? دارین گوتی بەتاڵێ نامەوێ کاکە account ی من نییەوە. وەزعەکە بوو بە قوربان. وەڵی نازانم. وتی هیچ لەسەر نییە و هی من نییەوە. دارین بەدڵی خۆم وەڵا حەقم نییە من چیتر. لەبەرەوەی من پارەم لەو وەرنەگرت وتی من نییە و خلاص من وتم حەقم نییە بەسەریەوە. کوردە وەرزی بکە خۆش نییە وەرزی. ئافەرم تەواوە کرە برام برادم دەزانم ئەی کاک ئەحمەد سایەق تەکسیەک داوای پاس ئەکات بۆ کاک ئەحمەد سایەق تەکسیەک داوای پاس ئەکات بۆ گێڵە دەزان پێ دەزانی سایەق تەکسێک داوای پاس دەکات والله پرسیار والله جديد هذه فيل سبقت ناقوتي في كذا ناقوتي والله بس. لەزیزم. ناچە بۆجی جارە نەحەمەجە. بۆ خۆم ناتدەمێ سەکە سوور. زەق نەبووت بۆ خۆت ئەدمینی من نابی ئەدمینی شتومە ناوێ بێ کەلک. ئەگلی بۆ خۆت. ناکەی Free Fire ی من Free Fire ی من بەی ناکەی بەم دەکەوی. فاری من بەوی ناکەوی بەم دەکەوی. حەمە نامەی بنێرە سەوت نا بەقوربان نامە سەوت نا. نان دەکا. ورە دەرە دیفیوزەرم لەکنە. ئەی ناکەوی ئەی دەکەوی؟ یارۆتە. ئەو کوشتی. بکە دەی ئێدە دۆڕەی بە شەرەفت. ئیلۆ ئیلۆ حەمە جان ناتوانم گوێ بدەمە voice ی بەقوربان ئەگەر چاوە دەکەی پاش live بە چاوم خزمەت دەکەم. کاک نا بەخوای نازانم ئەوە کوڕە لێفتی کردیەوە عەلە بێتەوە. OpFor has located a bomb. Plan your defenses accordingly. Down to 10 seconds. 5 seconds left. OpFor has located a bomb. Get ready to engage. فیاری عالەمێک و ئیمک وە یوی ڕاهێت شۆ بمە ئیمیش بە ملیشی نەکەت خۆ بەسە چی دیارە بە 25 قینی لێ بردبوو وەبانی دەخوارێ. حەمە جان جوابم داوە بەقوربان گوتم ئەگەر تا پاش live ی چاوەڕ دەکەی سەر چاوەڕەکان نامەی بنێرە با خزمەت بکەم. جاکال بوو بەسە. جاکالەکە چێ وتەوە؟ نا ئەوە بەم ئەوتم بی شەوەش بی. One friendly operator remaining. یەک تڕێ لە دێزمێ وەڵا دێزەی نادەم. Successfully deployed. Bomb defused. Mission failed. ئه بەتەڵ کوی واللە باشم بەتەڵ زۆرۆ کەی زۆرۆ کەی بەتەڵی کوردی بتر ئەوە چییە ئەو بەمە کردنە باش بوو لەوێ نەبوو لەوێ بام ئەوە کاک بەسام کاک ئەحمەد لێفت کرد بکارەبای ڕۆیشت بوو ئێمەش بمان ببە على زبان دەی 24 ساعت ئەوە چاوی تۆ بیتە 30 دقیقە لۆ 24 ساعتە ئێمەمان بردبوو یان لۆ بە خۆمان گەلەک ئەومان زۆرە ئیلۆ 10 seconds. 5 seconds to insertion. You found a bomb. Make your way to its location and defuse it. ئا ئەو کونی کردەوە کونی کردەوە ئەو ئیلۆ بیژێ هەرا یاگەر لەسەرێ یاگەر یاگەر و ئەوە دۆک لەسەرێنە یاگەر و دۆک ئەی بابا وەڵا ناکرێ دوو لاعیب لەسەرێ بڕوا بڕۆنە ژۆرێ The defuser is no longer in your possession. پلانتی گرتیە پلان درۆن درۆن دەی ڕۆک لەوێ مابوو ڕۆک Covered. دەوەرە سێرمێکی کاک دیار دەی دەی سێرمێکە هەش بۆ دەکرێم. درۆپی کاک دیار پوشی ئەوم لۆ بکە ئەو لە چیوە Friendly. We ئێ لە عەردی تەماشاکەی لەو بەری کەس نات. شی گەمەتانگا من نایم کاکە خواحافیز کردەفڕێ 20 دقیق من دەربان دەبی لە بەم ڕاوندی ناگرن بەخەمان ئیلۆمان نییە 20 دقیقە والله شتیوان نمایە 24 سەعات شتیوان نییە بە قورعان 20 دقیقەیە دەست خۆش ئەنگۆ بە خۆتان دەرێن وەڵا ئەمە دەدۆڕین نازانم چ وا ئەم دگیت تۆ چی ئەکاونت دەگۆڕی ئەکاونتی خۆی دێنی زۆر تەبیعی چیە شتیوانیە برا شتیوانیە ئەکا ڕام دگرت تەواو بڕۆ بەخێر باسی دەقە بان دەبی واللە با لێفت نەکەم لە بۆ تەجروبەی ئەرێ واللە سی دقیقە واللە ڕادەوەست سی دقیقە ڕادەوەست چیە سڵاو جانەکەم ئەرە دیاکۆ بەخێر بێی. Hey, Mig Mig, can you hear me? Yo, Mig Mig. Secure the area. Keep bombs protected. Come here, Mig Mig. Yo, Mig Mig. What? Do it, do it, do it, do it, do it. No, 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 no. Plan accordingly. There is a do you know. I play here, I play here, don't worry, okay? I play here. Okay, Miga, Miga, shotgun, shotgun. Shotgun, shotgun, shotgun. Shotgun, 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 shotgun. Nice, nice. Shit, shit, the fuck. ئۆ هەمان ماپە what the fuck. GG GG. I love you. Mwah. من خاڵی لێوانێ ئەم بەمیوانێ. Mirror maybe. Secure the bomb. Be advised, Op 4 has found a bomb. ئەو ڕیکۆیلۆ Advised, a bomb location is compromised. 10 seconds. 5 seconds to insertion. Op 4 has located a bomb. Ready to engage. Enemy drone moving into theater. Starting timer. You have entered an enemy controlled area. Bomb out. Spotted. Montagne 1 HP. Shield on top. Montagne low HP. Lion dead, Montagne 1 HP. هاي لا لا ري ماماني نا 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 نا. Op 4, last operator standing. Defuse side B, defuse side B. 15 seconds. Let's behind. 10 seconds left. 5 seconds left. Come on, man. Mission failed. All GG. friendlies have been neutralized. Why don't you ride? Look at the stupid. What do you mean nice hack, you stupid? You're just stupid, it's not fucking hack. Is that your mama moaning? وەڵا چەند خۆشە ناوە سوتان مردم لە تاوە. Arrête de parler, s'il vous plaît. D'accord. Secure the area. Keep the bombs protected. ئەی خەزانێ لێ خەزانێ کابانەی گەورە باڵێ کابانەی گەورە باڵێ. 10 seconds. 5, 3. Bomb located by Op 4. نێو بەهاری دەری پەیمان لە شەوینێ دەزی پێت بەهاری Doc, you have to do the last one, not the first one. Drone moving into One's here. starting timer. One just here. Reinforce. Come on, come on. Op 4, last operator standing. Op 4 eliminated. Mission successful. Yeah. بەجووت خەومان لێکەوە چۆپی دایە دڵم خەرمی شەرم خەرم چۆپی دایە دڵم شەرمی پراوێ نگای پەڕەسۆنێ نگا بۆ چاو نگا بۆ چاو ئەی خەزانێ لێ خەزانێ کابانەی گەورە ماڵێ کابانەی گەورە ماڵێ کابانەی گەورە ماڵێ. Ah, but wait. Drone has located a bomb. 10 seconds. 5 seconds to go. You found the bomb. Make your way to its location and defuse it. Drop the defuser. The defuser is now وبكى حيوانها. ئۆ ئیمە لە چێن دەرا؟ Buck aim lower man. Nobody's head is there. Blind motherfucker. No longer in your possession. One friendly operator remaining. We have been eliminated. شەمۆ باوەڕ ناکەم لێرە بی. کابانی گەورە ماڵێ کابانی گەورە ماڵێ گەورە ماچێکم دایکە بۆ من هیچ ناڵێ دۆخەکەی بمانە شۆخی بیماشێ بە دوایەوە بچێ. Need to use your drone to locate a bomb. Why don't you take it? Boy. Be advised your drone has located a bomb. Your drone has found a bomb. 10 seconds. 5 seconds to insertion. You found a bomb. Make your way to its location and defuse it. Careful, defuse, defuse, defuse. Diffuser. Op 4 neutralized. Mission successful. بە سێ بە هەر سێ ئەوەی کە تیمە هەر سێ نۆماد. ماما ئەتوو ئەتوو غەرەزی نۆماد زیرەک یوتیوبەر. Drone has located a bomb. 10 seconds to go. 5 seconds to insertion. You found the bomb. Make your way to its location and defuse it. ئۆدرێ شەق ئیزنە بۆشی ناڕوە باک fuck you motherfucking noob. Mattino. Mattina. Mi sono alzato. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. Writing's not that easy. Grammarly can help. خاتم كريم بس يكتر للروتينياتي وشي من Correct. جماعة أي Op 4 neutralized. Mission successful. برانش خوش بروا جماعة برانش خوش بروا برانش ناس. من ماما ويا روي بولايك بلي تازا من ماما ويا إيه؟ Where you from, Khara? Where you from? Where you from? حكيم بطل والله عيبة شو كان احمد ما اقول بي اس 4 ما اشتا بي سي انا هلا بي سي مكان اسمه بي اس 4 هلا نشي اللي مني بهم خارة بي سي يوسف. حكيم سلام بطل كي بطل والله عيبة كان احمد نا مش دنيري نتاف سونيك يا ويكو حكي حال من ماما ويا من ماما من ماما ويا روي بولاك بيتازا من ماما ويا ده لاعبين راوا ويدي خارا كردو راوا من ماما ويا من ماما ما بيك بلويا من ماما ويا السلام عليكم. روي بولاك بيتازا عليك السلام. راوا سيرش مكان ما عندنا ابن. من ماما خارا بخير بي بخير عزيزة عزيزة. سيرش مكان راوا الله يخوش بو من ماما هو بيك اب لي تازا اوي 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 اوي. زي ما ببرنامجنا يعني نفسك بابي لدن. كوكو ناوی دیسکۆرد بە قوربان ئەوە ماما زرقم ختم بەکەلک دیسکۆرد نایە بەخوای. دەرێ خەتم بەکەلک نایە مام ئەحمەد باش گیان. خارە ختم بەکەلک دیسکۆرد نایە بە قورعان گو گو. اوكي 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 اوكي. كولاتا بو شتاكا بو اه تو بمدني خلاص. ئەمگۆ بەس کاپکان منۆ بستێن کاپکان لە کلاشی گەڕن وەڵە کلاشی زیە کلاشیان هەبوو عادی خۆم کاکە بەس کاپکان منۆ بستێنن کاپکان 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 نا نا مامە کلاش ئەوە ئەتۆ کلاش ئیزیە وەڵە ئیزیە تا کلاشیان هەبوو عادی خۆم Protect the bombs. مامە دیار چۆنی بابە باشی باشی ئەزیزی ئەزیزی دیار چەند کەس لۆ بەردەمەوە Op 4 بڕۆ located. بە ناسکە چەندی بەرزی یاڵڵا 10 seconds to insertion. 5 seconds and counting. Bomb located by Op 4. Op 4 located a bomb. غارە چۆ ئەو لای چۆ سەر ئەوەی ئەرکایبی لە دوی بڕۆ لە قادرمەی لە دوی بڕۆ لێک ئەنا تا تا لێ بڕۆ بڕۆ سە هاجەکەی کالی گەراج کالی گەراج كافرة دولة فلانكا كافرة قادر ما بس اقول لك لا يمر شوي سيلي دانا مسو دانا دانا دس دانا مسو عاشقینی کەمە ئاش بارەکە Op 4 last stop standing. جی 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 شەمە Op 4 eliminated. Mission successful. بەتاڵن جی جی دەست خۆشیان دەستان خۆش ئوف چ تەڕە تەڕ ئوف ئەو کاستە زیاد بوو کاستل Protect the bombs. احتیاجیە گوڵم. Be advised, a bomb location has been compromised. Bomb location compromised. Plan accordingly. 10 seconds left. 5 seconds. Op 4 has located a bomb. Get ready to engage. دەست خۆش مامۆستا. ئەما ڕوخینی کەمە دووبەر. One op 4 remaining. Op 4 eliminated. جی جی بەتاڵن. Successful. هیچ دەستان خۆش دەست خۆش مامۆستا. کابرێ خارە where you from؟ خارە where do you live? Where do you live? Where do you الله سامانی خارە. خارە بەخوای هەم دەبی نییە بیان خۆم بێ بیان خۆم بەس با بکەمەوە ڕانچ خۆم بگەمەوە گۆڵ دووی بزانم کو قەشمەڕیان دەکەم لەگە سیلڤەر و ئەوانەگە من پێ ناکرێ بەخوای گۆڵ سێ و سیلڤەر و والله دەست گەرمە عیبی نییە بەتە بەس چ بینم باشە من چۆن باشە ژنی وینە ژن بکە دوو. خەتەری خارە لە منی دا. Secure the bomb. هەڵێ تەکنیکی بوو ببورن. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. Be advised, a bomb location has been compromised. Down to 10 seconds. Down to 5 seconds. Op 4 has located a bomb. بەلای پشتۆ داهاتنە جەماعەت. شتۆ چێن لایڤی ئەوەی ئەو پناریەی. لۆ بریکی هاتن لۆ بریچارەکە مەکە ئەوەی لە گەراجی هاتیا. گەراجی سەگ بابەکەی دەمێ دیکە هاتیان بکوژی نازانین لێ آه، نمایە. لە تونێلێ لە تونێلێ لە تونێلێ ئەو بەچەکە دەست دەرسەکان کرد ئەو دووی لێ وابزانم دووی لێیە. تمام تمام. ئاش بە گەراج زاتیە. بەتەڵن ئاش لە لای گەراجی بوو لە خوارێ بڵێ. جیان کورە سەر گەورە بەخۆت دەنگت زۆرە. گوندی ئیتاڵی خانی ڕقم 369 ئەو لام 40 متری و لام 100 متری. عنوان بریا من دێم. کاکە دەواز ببینن کەسان لە گەراجە کاکە لە سەرسەکە. 338 46 96. نا بەس دیم نازەکە تەلەفۆن کە بەخێر بێ جەرگم. سڵاو برام شەڕت دەوێ؟ لای لۆبی هەموو کامیرێ جەماعەت بەس پشتۆ بگرنتەوە دیار بڕۆ پشتەوە. شتەکە دەیانکوژی لە ستێرسی. Op 4, last operator standing. 15 seconds. ها دیار مرد یەک دوو سێ تە تە تە. Expires in 10 seconds. 5 seconds left. کورە کورە دەگەڕم پلانت کە بەتاڵ ئاشم دەنێ بەتاڵیان کە مەسا زوو زوو پێ شەش چەنێ بەردەمەوە. خارە کوردە سمێر بسوورە لە زوو. نمە نمە خارە سمێر لێ باد ئەو هارە خارە نیێران. بابێتەوە بابێتەوە ئەو نەنگۆ ئاشم دەنێ کورە یەکەم ڕام. ئاشم دەنێ ئاش بەس دیفیوزەری زوو ببەن زووە تەنێ بگە. خارە بەدە خارە بابچی پلان کەین بە قوربانت بم. کورە تا بە پلان هەتا دەگەنە بۆمبی خلاصم کردینەوە بەس دیتە. والله ڕەش دەکا والله. کوردۆ گیان. Use your drone to locate a bomb. Advise your drone has located a bomb. بەرامبەرتە دیار بەرامبەرت لە بۆمبەکەی دی ئەوێ ئا نا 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 بۆمبێ ناو بۆمبیە ئاگادار بە پریفایەر دەکەم بەتاڵن کوردەوە بەڵێ گیان جی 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 یارەشی کەلەکەم دڵنیا بە هەر پێ دەگەر دڵێ مەشکێنە ئەمەگی ئەمەگی سێش ناکەن خارە ئەوە ئێستا دێنەوە ئێستا دێنە ئۆک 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 ڕۆشنی نوێژی دەکەن I just wanna feel this moment. Oh, oh. Oye, mi amiga, I feel this moment. خەتت خاوە خەتی تۆ خاوە بابە خەتی من بۆ خاوە بۆ قوربانی چاوە بوو I just wanna feel this moment Ay, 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 let it rain over me. Get my body down, I'm out of my mind. Let it rain over me. Out of my mind, let it rain over me. Ay, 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 let it rain over me. Ay, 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 let it rain over me. Please new the million for the new vodka, 40 the new 30, and baby you're a rockstar. Dale Pantera, que tú sabes, más de la cuenta, no te hagas. زۆر کۆمێنت وت ئیشم پێتە ئیش چییە؟ ئیشم پێت نەما جواب نەداوە. Powerful, yes. They love to get the middle nasty now. This ain't a game you'll see. You can put the blame on me. Dale manquita, ahora y let it rain over me. باشە بە قوربان. Out of my mind. Mozambique. Over me. I'm rising so high. Out of my mind. Let it rain over me. Ay, ay, ay. Ay, ay, ay. ئیشمە بوو ئەوەگەنە ئێ باش ئێ باش ئەو ئیش ئیشانەی تۆ ئینگۆ Ay, ay, ay. Bliss new billion bodies, the new vodka, London new majority, tú sabes. Next level, la Casa Blanca. No hay carbon, no vamos a esa. Mami, you know the drill. They won't know where to go, kid. Pero mira questo bene. Io mira questo dara. Ay, do dura. Io tremolo mami sia. No, mami chula. You can put the blame on me. Dale manqueta, ahora y and let it rain on me. ولا لازم تتقينا يمي نا ايش مبيتنا ما بتستي اگر لايف دا دني شو باخري قسام بكين بخير بيك انا بس اشتي قديم مكة باشا Let it rain over me. Ay, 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 ay. Let it rain over me. Ay, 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 ay. Let it rain over me. I was playing with her and she was playing with me. And next thing you know, we were playing with three. Oh, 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 dad. Oh, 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 oh. Girl, my me. She was playing with me. Next thing you know, we were playing with three. Oh, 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 oh. Rain over me. And my body don't lie, I'm out of my mind. It'll rain over me. دەرماین تو دەرمانین گۆ ئەمنم بەس نازانم. My mind, let it rain over me. Yeah, yeah, ay, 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 let it rain over me. سێرچکەم خارە کردو. سێشکە کەس خارەی. سێشکە مامۆستا با بیان خۆین با بیان خۆین. سلااو خارە کرد سڵاو لە خۆت وڵا دەرمانی من تۆنی دەرمانی هەردووکتان هەردووکتان چاوت جوان ئەوەیم بزەبت نازانم. Girl, my body don't lie. I'm Girl, my body don't lie. I'm out of my mind. Let it rain over me. Grammarly does more than catch errors. With Grammarly, Grammarly does more than catching errors. Let's go. Timba. You out you better move. You better dance. Let's make a night. You won't remember. I'll be the one you won't forget. Please, Capcana. The bigger they are, the harder they fall. The big booty boys dig a dog. Fuck you, noob. مامە Jamama. با کلاسی باشە. Fuck you, noob. چەکانەکە بڕە چەکانەکە بڕەکە Noob. I told you Clash easy, my friend. I kill Clash with one pistol in the head. I have bullet hacks. من ناڵێم کوردە شێت بووە یعنی شێت بووە بابت شێت بووە ئەرێ پرسم جوانە بە خۆم سام کردیە مامۆستاکەم ئینگلیزیمە فێرکە نامە بنێرە با فێر بکەم. کاکە خارە کوردۆ مەینی ئاشە پێویست ناکە بڵێن ئەوەی بینە ئەوەی بینە. Where you from خارە I love you. جوانە سپاس سپاس. دەخوای سبە شروب خۆر بەچیم بیسا دەنم ئاش بەکەی خۆر. وەی لات ئێ لۆ بەچیم ئیبانە بەڵێ نەینی هادە مەینی دیبانە بیبانت بینە لە بەتە. یاڵا بەتەڵ ئێستا ڕەش دەکەم هەتا نەگەیشتنە ژۆرە خلاصم کردینە. بەس کو بەرم دەدەنەوە ئێستا لە یەکەم کەس بەرم دەنەوە. لیژن کاکە لە پشت بۆم دەستدانە سەگ بابەی نەمگۆ بەرم دەنەوە یەکەم کەس نەمگۆ بەرم دەنەوە یەکەم کەس تا جوان نەمزانی. You know me down. You know me down. ئەوەتە ئەوەتە ئای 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 So high, I'm out of my mind. But let it rain over me. Ay, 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 let it rain over me. I'm gonna go back. بە قوربان یەک سی فۆردان دەکە بابم. بەتەڵن بەتەڵن بەخوای. ئوف دەست لە کونێ دانایە. خارە چەپتە خارە چەپتە. دەمری ها چەپتە لێت دەدا یەکسەر. بەتاڵی پلانتی خۆتان بکەن. پلان خارە بەتاڵ. بەتاڵی خارە بەتاڵی. Where do you go خارە Where do you go خارە بەس نەفەردا بەزین. ئاشت بە بە قوربان خێری لێ ببینی. ئاشی کاکە وەرنە پشتم وەرنە پشتم. لەو مافە ئیزە نازانم. Next thing you know, playing with me. Oh, کاکە نۆماد مهمە نۆماد ئەخر نۆماد ئەخر نۆماد ئیوەی نییە نێت. No, ئەوە دیفیوزە لۆکە دەکرا من. خارە why diffuser with me? No problem, no problem. I will coming take for you. Yes, yes, I will drop before I fuck. سري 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 جماعة. کاسلە کاسلە وەرن دۆک لە خوارێ ئاگدار بن. وەرە خارە وەرە وەرە دۆک داگا لێبی. خارە why you do this? خارە why? One friendly operator remaining. All friendlies have been eliminated. برنا بوم يا احمد. To locate a bomb. Drone has located a bomb. 10 seconds to go. 5 seconds before insertion. Found the bomb. Clear its location. Stay home with Bomb has been located. خارەی خۆت لە پشتەوە یاگەری خۆتە. هەموو لە مخربنەوە جەماعەت هەموو لە مخربنەوە کاکە دەوەرن خارە وەستەکەی. وا دەرم هەموو لە مخڕ بووینەوە. ئەوە گەمەکردن نییە. دەستیان خۆش بی وڵای دەستیان خۆش بی کاکان گۆجێتان لێ نییە؟ دیە جێتان لە من نییە؟ ئێ وا دەرم هەموو لە مخڕ بووینەوە لۆ نایەنە ژۆرە من لە دەرڕاوەستینە ئەی بەچی نامە بنێرم تازە بە خۆ هاتیەوە دێ بەچی نامە بنێرم بەدری خۆت لە description ی سناپ هەیە ئینستام هەیە ڕقم هەیە فەیسبوکم هەیە مشتم هەیە. من هیچم نییە و کێشەکەی لۆ هیچت نییە ڕقەمەکەت دەمێ لەخۆ ڤایبەری پێدانێ. ناسپاس لۆ Give me everything tonight. Everything tonight. Give me everything tonight. دەبمرە سەگ بە مۆنتەی خینی کەمە. نامەوێت زەرگۆ لۆ زەرگۆ هەموو لە لایەتین ئاگاتان لە مەین ویندۆی بی سەرمایتە مۆنتەینە. بەتەڵی ئەوان کێلەر چەپتن ئاگادار بە کیلەر. وەڵا بەتاڵی. برام وەرە ڕسمەکەت بگرم گرب بخۆ. حەزم لێ سناپ ڤیدیۆم خست سناپ فەرقی هەیە لەگەڵ واتساپ بەربەری. Oh, but I got them everywhere, everywhere, everywhere. Everywhere, everywhere. New York City, like she's Angela. لێرە نابی چاوزان لە بەرامبەر شت لێ وەردەگرم. Okay, with big old boobs. هەزگایە بە دەردت بێ بەس زەق نەبووتی بابت بی. International oh, international law. نا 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 لۆ خۆشە محتاجە بڵم سڵاو بەخێر بێ. Like New York City. کوڕی کەریم گوڵان نییە کوڕی ناوی خوای بنێ نازانم. ڕۆژی دوانە بەدەمەوە بوو تەمە درێژ بی. شەمەوەیە بەجدی کوڕی کەریم گوڵانیە؟ برام ڕۆژ جدەمە کەریم گوڵانیە من. عاشقینی کەمە. بین لەگە نمایە وەڵا نازانم. سابت کیلەر. I just wanna feel this moment. Oh, oh, oh. نا نا لە بەرامبەر شتی باشترم دێ. پەتاتەیە تەماتەیە کولەکەیە بەنجانە. خار خار هيك تخبيتك. Op 4, last operator. بەتاڵ. تێگەشتی؟ باش ئەگەر لە ئینگلیزیەکەت لە کوردەکەت باشتر قسەت نەکرد فێر کەم حەقت بوو. نا بابە وا نابێ شتی تر پێک دێن پێک دێن. I just wanna feel this moment. Oh, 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 this moment. Oh, I just wanna feel this moment. ئەمەی بن دیوارە سەلەکەت دەکەم چاوتم کوردە مۆزی بکڕم یان ئەلا مۆزی باشتر بەڕای من. مۆزی هەم سیفۆڕی پێ هەم سلاحەکەی دەرەجەیەکە هەردوو سلاحی دەرەجەیەکن و هەم خێراشە. ئەلاش خێرایە بەس مۆزیش زۆر چاکە. ئەڕە لەو دیشی زۆر خێرایە ئەین بەتەنە تاین دەرەقەت سێکەم بێ. کە ئەویدی لە کوێ کچە مافیە پێی برێ بێ خارە دەست جێ من لەسەر دێ خارە بەرامبەرت نایەن. I just wanna feel this moment. Oh, oh. گلاس وا قەشبەر بووە گلاس دەبێژە قەشبەرە. فۆکس لە قوفەکەیە. سەریان خوارێ. سەر سەر سەر. لەسەر ڕاست دەنگی دێ. تووشی گریبان. والله لێمدایە کاکە باڕەک نیوە IQ. OpFor located a bomb. نگران لا بە ئیمام سەلۆ لۆ. بە خۆت ناخۆشی پەلەی مەکە خارە. بەتەڵی خارە بەتەڵ. کلیپەکانیش شازن. من نەخۆشم چۆن تێم گەینم. ئەوە کچە مافیایە کوڕە کوڕە کوڕ بی کچ بی کێشەمان نییە لێگەر چتۆیە تو. We need to locate a bomb. Drone has found a bomb. لێگەر حەقت پێ چییە باوە برێ مادەم ئەم نظام بچێتەوە. 5 seconds before insertion. Locate a bomb. Make your way to its location. برا تۆ هێشتا منت نەدیەوە دەڵێ کوڕ خواکە استغفر الله استغفر الله استغفر الله. شابیستم بەس شابیستەکانتان بخەمتم ئۆکێ ئۆکێ. نەمرد سەگ بڕ. کاسلی پێشەوەم کردی تۆ جەماعەت پەنجەرە. ئەوە تەواوە. لەجە بەفر غەمباری وەرزی دڵم زستانە لەجە بەفر غەمباری. کوردە لایڤ دەکەمەوە نای چێوە بێم چمە لایڤی تۆ پڕی مندار و تواری دەوڕوتە هیچ کەس ناکرێت چاری. داخم بای ئاوە جەنابی باری. بەتەڵی باڵ باڵ خارە کوردە بکە باندیت خوا باندیت بە کورە باندیت بردرابوو بە قوربان باندیت بردرابوو بە قوربان باندیتم داگرتێ بوویتە ڤیجل. بە قورعان دەچم نایەم و بە قورعان دەکەوم وەڵا ڕۆشتم بە قورعان دەکەوم منەوە چیە گەمە قۆڕە ئەم دەچم بە قورعان دەکەوم لە خۆ مازم لێ بین. یەک ڕۆتێشنمان دێ ڕۆتێشن ناوبۆمبی سپۆت. هەی وحش خارە هەی وحش. سەبابەکەم داون کرد ئێستا ڕیڤایڤی دەکەنەوە. گریدلۆکە بوو ئەو قون گەورەکە بوو داونم کرد. ئەحمەد جارێ کارتم نییە بە قوربان ئەگەر شەوێ ئەگەر خارە بڕۆ ستێرەکەی پلانکە خارە واز لێکانم کەس نییە. تەرماتی لێیە تەرماتی لێیە. نا کەس نییە بڕۆ بڕۆ هەردوو لەوەی نییە لە ئەو جێی و تەرمای دەکرێت پشتەوە بڕۆ تەواو بوو. برا سێرمەکە بۆتە ها سێرمەکە بۆت بۆتە خارە بڕۆ بڕۆ ئا سەرێ خارە تا چەند لەوێ تا خارە کیری فری دەدەمێ کیری فری بڕۆ سێرمەک لەو لایە سێرمەک لەو لایە لە سپاونەکەی شکۆتە دەوێ دەرا لێ خۆ. لێ دەرێ لێ دەرێ بەسامی لە پەنجەرەی ئەوەیە کیدیا. مەکە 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 خارە خارە خارە. خارە کوردۆ ئارمی Where do you live? خارە کوردۆ. 15 seconds. 10 seconds left. Op 4 found a bomb. You must defend it. خارە کوردۆ پلانکە. بەتاڵ کوردۆ کار دەفرۆشی بەڵێ. یعنی PS4 نییە هیچ هیچ هیچم نییە ئێستا حالیان هیچ هیچم نییە ئەمە ئۆنلاین دەکرن سێرڤەر ڕاوەستایە. يلا اي بي كبزان سترتي. اولا لا وذكر جيت بخزبينا. ئەحمەد نەیمار زانین کو ئێستا لەبەر دەی و بیستی ئەوانە زۆر کڕایە نمایە هیچ بەس پەنجای و حەفتا و پێنج و سەتی ئەوانە مایە لە هەموو کارتەکان. کاکە هەموو لایەک بەخێر بێن like share subscribe بەخێر بێن سەرچەشتان. ها؟ یەکەم بوو. کاکە subscribe ی کەناڵی مامە ئەوەی بکەن مامە ئەوەی مامە بەسومی بەسومی دەی باب مامە بەستام چاومانە دەی بابە دەی بابە دەستم دەی مشکلی بابە. بەش یەکسەری بژی بژی. میم نییە نە dislike مان نییە هەموو لایەک بەخێر بێن وعلیکم سلام وەرحمەت اللهی وبرکاته ئەوە چییە و هەموو لایەک بەخێر بێن بەخێر بێن سەر سەر و سەر چاوان کوردۆ وەتەفیق ئەوە close مان لەدا point مان لە حساب نابی خارە کوردۆ خارە کوردۆ ئێغا بەسام بە کاک ئەحمەد برێ ڕیکلامەکە لێ بکە ئەوی بە چاوان ئەدی من ئی کوردۆش کورە ئەوەی ویست گۆتی sub م بکەن sub ی بکەن sub ی بکەن چکلێتی بکەن کێکی بکەن بە کەیف خۆتان. السلام علیکم چۆنی بەڵێ مامە بەڵێ هەر ئەهلەن کاک ئیبە دیار پیس بەخێر بێی لە PC بە free گەمە یەکەی بەڵێ Plus نایە بە قوربان. وەڵا هیچم لۆ حساب نەبوو وابزانم کە. وەڵا سرقیشم لۆ حساب نەبوو وەڵا هیچم لۆ حساب نەبوو. جۆین کەن کاکە دەی وەرە خارە کوردۆ وێر دی لیف خارە کوردۆ وەگرە ئەوە کا ئەو کەیت کا ئەوی کە چێ ها بەسام وەرە بەسومی ها وەرە کیلۆ دەی ئینڤایتمان لە بنێرە خارە جۆین مەکە ئەوە ماتی خارە سێرچ. All players get ready for inbound action. Countdown begins. يلا با بڕوا شەپێتە نیارێ خۆی من ماما وایە با بڕوا وەرە کیلۆ مێوگرانی تێمش پێ دەکەم حەزم خارە لێ. جۆی مەکە ئەو ماتی خارە ئای بەلەنجەولار گوڵوەر لەو جارە ئای بەلەنجەولا یەڵە با بڕوا کۆمسای کۆپرل تازە. من ماما وایە شەمۆ لەو گۆڕ دێ ئادمی زیاد دەبی چێ مەسەلا وەری فرۆم بیلەرزێنە. شەمۆ لۆ جواب نادەوە کاکە لۆ جواب نادەوە میقرب. We need to locate a bomb. 10 seconds to go. Be advised your drone has located a bomb. 5 seconds to insertion. Proceed to bomb's location and defuse it. Bomb has been located. درێوسیشن چیە لەو شتان نازانم. دیفیوزە نەجورێ ها بەخۆم فڕمدایە. وەڵا دیفیزەر کەتیتە ناو. نا بەخۆم لە پشت قادرمەکەی دامنا لە پشت دیوارەکەی. بەسامی خۆتە. بەسامەوە چیەوە؟ دیارە غەڵەتی وی مەکەوە پرێ ئەوە ڕومانەت پێیە. ئەدە بڕۆ لۆی پوشک ئێستا و هەر دێت و پوشی دەکەی بەقوربان. زۆر غەڵەت گەمەی دەکەن زۆرن گۆ. خینیەکە. بەگی خۆی بوو خۆی خۆی بوو لێ نەیکوشت. تۆ هێدە دیدیان نا؟ وەڵا هێد نەبوو بەخوای بڵەفی کرد. لە قوونیم دادی؟ بڵەفی کرد جلد بڵەف چییە؟ زانیم بڵەف چییە؟ نا. ئێلیان پرسە بزانم بڵەف چییە با تێتگەین. خارە دێتەکەی مەدە. 10 seconds left. 5 seconds left. Run out of time. وەڵا نازانم شێو گیان نازانم بەقوربانم. کیلەرەکە سیسی بوو یان لایەکەی دی بوو فەرق ناکا لە بنەوە بە ئاشیلۆ لێ دەدەم. باشە بەتەڵ دە. Need to use your drone to locate a bomb. فیوسەوەش خۆی تۆڵە نازانم بەقوربان. وابزانم میوت و باندیت پێکەوەیە. Drone has located a bomb. Insertion in 10 seconds. 5 ڤالک seconds. سپاون و نازم تستەکەەوە. You found a bomb. Make your way to its location and defuse it. ترمت پەلەی مەکە. یەک لەوێ دەست دەنێ. ئەم بۆ دەچم. کالی باشترە یان گلاس؟ تەبعەن کالی. You located a bomb. بەتاڵی بەس. Four last stop standing. ڕا فلاش دێ دێڵ. Op 4 خۆ چ دەیتم PS4 نمای کوردو نا. Use your drone to locate a bomb. Be advised your drone has located a bomb. Drone has located a bomb. Insertion in 10 seconds. 5 seconds to insertion. You've located a bomb. Make your way to its location and defuse it. Reloading. دووی لێیە کاکە یاگەر و میوتە سمۆکە نازانم. Friendly, last operator standing. خارە دەست لە گەراج دانێەوە دەزان نۆمەد نمای لەوێ هەوڵم بێ دەبێنەوە تەواو لە بنە خۆت بێ جێت لێ دەبی دەست لێ دەنێ و کێشەت نابی. ڕێسنەرەکە هیچ نییە. پۆز سپاون دەکەی لەوێ؟ Op 4 has found a نا مام سپاون نییە. تمام. 10 seconds left. 5 seconds. Op 4 has located a bomb. Be ready for hostile action. زۆفیا خینی باڕ نیوە. ئیبانا دێت. Deploying sensor. زۆفیا دێت بەتەڵ. Be advised, Op 4 has located a bomb. Loading full magazine. جار بە هێواشی. Operator remaining. پەنجەرەی بکە ئەگە دەربە. Op بەتەڵی. 4, last operator standing. مەڕۆ پەنجەرەی دەزانی. If you remain in this room, you will be detected بەتەڵی. by hostiles. Op 4 eliminated. Mission successful. بەسام ئەپ بەسام ئەپ یاڵا. دیار یەک دوو کیلان نەکەین؟ کوکو دەرێم یەک دوو کیلان نەکەین؟ والله من ليش وما قلنا بەرتەواو فکرەچی لێ بکەنەوە قراب نییە مامەکە. وەڵای نازانم هاتە فشار دەکەم ئێ سفرە. برێ خارێ ئەوم لە دیسکۆرد ژنی بە دەنج دەگاتە ئێرە. Secure the area. Keep the bomb. شیاو دیارە دەیناسی بە قوربان. Camera activated. Bomb location accordingly. Changing mag. Down to 10 seconds. 5 seconds. Op 4 has located a bomb. Be ready for hostile action. Stay clear of APS line of fire. باگ دێت. بەتەڵی بابە کردە بژی. باشە فکری لێ کردەوە. ئیش خۆم کرد. درۆنە توچم گرت. Sensor deployed. Deploy heartbeat sensor. One op four remaining. لەکنەم لە سەرێ Reload. بەرامبەرمە قادرمێ خوارێ چۆ خوارێ جی جی عندي لە تەنەکەی دەدا ئیمۆتەچ فۆرتنایتی هاتێ نوێیەکە Secure the area. Keep the bombs protected. شۆگەن پێ کاسڵ ئەگە پێتەوە لێرە ڕا ڕا کاسڵ مەکە ئیدەقە ئیدەقە لاگۆ پۆز لاگۆ پێ دەکە یەک دوو سێ سماوها Located a لو لو 10 seconds left. زانە شاب جبدەوەم تەقەیە کو فێرە دەکەم Barricaded. یبانا Scanning. Set device. Op 4 has located a bomb. You know what to do. کوردو دەستە ڕاستت ڕاستت لە پەنجەرەی کاپیتۆ نییە. Heartbeat sensor deployed. ئاشش لێوێ گەوادێک Deploying sensor. زیزۆ بەخێر بە جرێ Op 4 last stop standing. Op 4 eliminated. Mission successful. هایکە ئەو فلاشش بوو طبعا ئەو فلاشش بوو دەست خۆش مامە دەست خۆش. تێمیناوە دیارە شۆچ خۆت بە ئێ خوا لەگەر با سێرچ کردی وەرە مامە گیان سێرچ کرد. یەک سێرشمان لە بەرامبەر دەکە بزانین. okay okay با دیار بێتەوە جوێنکە invite ە چرۆ دیاری بنێنەوە ئەمە ئاخری تەمین ئاوە دیار هەوچ خۆی بوو فەقیرەی. باسمەوەی کلیپ بکەم. خارە کوردۆ. جانا. خارە کوردۆ. زەرگم. جان. شەکی کاژۆنیکە یەک چرکە و ڕاگ. okay. خارە کوردۆ سێرشکە. جاکال گەلەک پیسە جاکال. کورە لەوە دەکەن کورە کورە لەوە دەکەن. نانە ڤیلێ لۆ زۆر پیسە کاڤێرەکە. کورە نایە خوایە بینە تۆم لە نەیتە لێرە چی پێ دەکەم خارە. بە قورعان ئەم کاڤێرم لێ نەدایە بە قورعان بەس نازانم. ئەوە ئەوە سێ گەمێ وازان کاڤێرەی دێنم کاکە. بۆ خودایی خارە کوردۆ برێ ئێ ئەمە کاڤێرم لێ نەدایە تەمشا لای بشکۆ لۆ خۆت. با خوشکەکەمە بجێم. easy خارە easy easy. easy بۆ easy. خارە easy easy. We need to locate a bomb. Be advised your drone has located a bomb. Drone has located a bomb. 10 seconds to go. 5 seconds before insertion. کوردم کورە خارە وێردی والله بطل والله وچیە و ڕەشە خارە وەڵا یەکەکیان بۆ ئەسیز دەکەن کوشتم بەس نازم لۆ نەمر بەخوای نازم چیان بوو لەو گۆڕێ بۆ ئەسیست یعنی کوشتت بەس نەمرد کورە نا نا مردم چ گولەی لێدەم آه آه يعني بخۆت مردی شتێک لە بابەتەی والله يا خارە We need to locate a bomb. Be advised your drone has located a bomb. یاگەرمە زوو قەشمەڕ کرد یاگەر ڕوومەری حیز 10 seconds. سوک و چروکم کرد ناردمەوە لۆبی 5 seconds. You've located a bomb. Make ئەی وەرن یەکە چلۆکانە ببینەوە کاکە لە ترۆفی یاگەر where do you live Bandit Bandit trophy Device ready. Bandit trophy بوو کاکە Bandit trophy یەکەش بانقە 4 remaining. لاست ترۆفی ترۆفی جەماعەت تێک مەدەن کلێمۆر جاکەل The diffuser is no longer in your possession. کلێمۆر دانان لە ترۆفیە پیچی مەکەن کاکە لۆ دەکەن The diffuser has been recovered. سوالای ڕاست نابینی جاکەل لەوێ بە قوربان سپاس Op 4 eliminated. کورەکە گەیم سێنستان کورە ئەنگۆ یەک سەعاتە دەرێم ترۆفیە یەک بانقە کاکە لۆ پوشی دەکەم پلان جانی بکەن من بەخوای ئەم گەمەی دەسانم بە قوربان کا نابینم ئێوە دیتت جانی من کەمەی خۆت گۆ عەقڵ لەسەر کەس نەبێ مامە کوردەکە دالی برد بەس بردن و مام سوڕێرە بەس ئەجەلم لێمە ئێ کاکە هەموو وا بسوور دەزان لە کوێ ئەوانە دەچن پۆشی دەکەن دامرن یەک لە دوو یەک لە دوو بە تۆ وەن ڤیوەریش ناکرێ کاکە Bomb. خارە لاک دەکەی خارە بە خۆت لاک دەکەی کورە بە من نەرێ ئەمە غەرەت معايا خارە لاک دەکەم ئەتو لاک دەکەی یا من Drone has located a bomb. ماما نییە کورە خارەیە و خارە گەورەی نابینی Be advised your drone has located a bomb. کاکە ئەینتان جوانە سەر و سەرچاوم بڕەک گەیم سێنس بڕەک گەیم سێنس هەر ئەوەندە 10 seconds to insertion. 5 seconds to insertion. You've located a bomb. Make your way to its location and defuse it. یاگەر ناین تێبرا مامە مامە کوردو ئاگادار ئەوها دەکرێت. ئەوێ ئەوێ مامە مامە ئەتۆ سپێرسی One op 4 remaining. بەتەڵی. ئەتە لێ مەکە فلاش مامە. Bomb diffusion initiated. Protect the diffuser. خارج خرجتي ها بس راس لوانت. خارج فلاش باك بس بطلي. Op 4 eliminated. بەتەڵی خارە where do you live? Where do you go? Where do you go? والله ئیشی خۆت. برا مەوادی خراپیش ناکەین، ئەمە ئیش خۆمان خاوێن دەکەین. بەس برێ بە سامی سەڤانکا. ئەوە سەرێ بە سامی سەڤانکا. زیزۆ what the fuck زیزۆ. والله بەس دیارە چی دێزی نادە، بەس بەس دیارە چی دێز. Secure the bomb. Stop worrying about grenades. Base device. Reload! Swapping mag! Barbed wire installed. 10 seconds to insertion. 5 seconds. زۆری مەرە کورە بەچاو. Op 4 has yet to locate a bomb. سەبەکتە بی مەسەکان برێمە. Loading new mag! If you remain in this zone, you will be detected by hostiles. کەس ڕاپلە؟ You have entered an enemy controlled area. Leave now. Swapping mag. You will be detected if you leave this area. زۆفیا خینی کەمە دووبار. ماشەڵڵا پێنج تا یوتیوبەرە کوێ هەر پێنج من زیزۆ ئەوە شیا بەس ئەوە ناوی چییە؟ ئەمنو کاک ئەحمەد. لاس زۆفیا خینی کەمە دووبار. Op 4 has located a bomb. You know what to do. دیار ناوی کەناڵی چییە شیا؟ Cover me, reloading. وەڵا ناوی کەناڵی چییە؟ ئاکتیڤی نەمایەوە فەقیرەش. خارە لێفتمان پێ بکە خارە بەخۆت لێ. خارە یەک دقە و نوێژ دەکات بێتەوە سێج بەرامبەرمان دەکات. چێ؟ مام ڕەهەند. ڕەهەند چێ بسم اللە ڕەهەند چێ ئیمانەکە. برادەری خۆمان لە دیسکۆردی ناوەن. بە قوتە گە بە قوتە با بێ گە بێ قوتە با نێ کاکە. ئەرێ وەڵا. ئەو هەنگاومان بردەوە بەس نییە؟ هەموو نێتەکانی هەیە دیارە پولدارە دەورەمەندە. ئەلو کەوە باش بە قوربان ئەمریکا تەنێ بکڕن سەد دۆلار برێ 200 هزار ئێ 100 دۆلار دەکات 200 هزار ناکەوندا 106 دۆلار ناکە 200 هزار ئێ دەکات چەند 200 ئاخیر تەمام بە قوربان ئێ بەچاوان کاک ئەحمەد یەک دەستکە برا دوو دەست دەستکەمە ئەم دەستکە دەدەمێ دەستکەمە ئەم دەدەمێ ئەوڵا دەستکە دەدەمێ ئەوجا دەپرسم لە بە قوربانەوە کە نەقسەیە نانیان گۆ لۆتان ئەو دوو ڕۆژی پێ سەرف بکەن ئەگەرتان بەو دوو ڕۆژ سەرف بکەن سوکە ئێستا دەم و دەست پێیان نابێ ئیمم بە جارێ بە ئەوەی ببە تا خۆش دەکڕی ئێ وەرە ئی خۆم دەفرۆشم وەڵا ئەحمەد ئەمن 320 دۆلارم پێدا ئیم یەک تێرەیە بە چەنی بەت دەمێ 320 دۆلار دەکات چەند هەزار ئا بۆ وەندم کڕێ دەرن دەکات چەند هەزار ئێ 400 هەزار 150 هەزار لێ فڕە دەوەرە بکە خارە کوردۆ بەڵێ خارە ئەی دەقە بەڵێ خارە هەتا سەیر دەژمێرم ڕاست سەیرش باشە باشە دەی ئەحمەد جان 150 لە بە تو فڕە دەم وەرە بکە ئاه وەرە بە ماری تو بی بەسەی تو ئەحمەد ها خاوێنە و نوێشە چکە ئی من 500 گێگا بۆ ئەو تێرام کڕی بە 320 ماوە چ کەمە وەڵا برام ئەمن چ نافرۆشم نەفرۆشم نا بەسە تو وا دەرێ ئەوڕۆ دەمێ لە 400 لە ویلایە 250 بە مەولولی والله والله ئەحمد خوا ئاگادارە پێش ئەو وەزعی پێش ئەو وەزعی تەلەفۆنیان لۆ کردم ڕێک 340 هزار نەمدایە بەخوای لە بۆ تو وادرم 150 دا شلۆ فڕدم ئێستا وەرە ببە دەستکەکی زیاترم دەمێ کێشەم نییە چل هەزارم پێدا نوێ تا ئێستا گەمەی پێ نەکرایە وعليك السلام ئێ ئێ خوێڕی بەس ئەتاریەکە ئەوە 320 دلار دەستکەکەم دەرێم بە چل هەزاری کڕێتە ئێستا گەمەم پێ نەکردیە ئێ جەرگەمە من نافرۆشم نیتم بەوەندەی ئەمش نیتم بەوەندەی کاکە بە خۆش زانیم وەڵام نافرۆشم ئەحمەد لۆ تو دەرم دەفرۆشم مەگەنە بە خۆم کاتە بۆتم دەفرۆشم چ خوێڕێت ئەوە ده هەزاری کەم فرۆدە 240 زیاتر فڕ نادەم بەخوای دوو وەرەقە وەرە دوو وەرەقە وەرە ئێستا ماری تو هەموو شەر لۆ دادنێم. هەموو ئەشەلۆ دادنم دوو دەست شت دەمێ دوو وەرەقە دوو وەرەقە نافرۆشم کاکە ئەتاریم نییە بفرۆشم ئەتاریم نییە بفرۆشم کورە خۆ ئەتاری بەخۆی تێدا نییە فلیم ئەکاونتی دایتی ئەکاونتی دایتی خۆ ئەتاری تێدا نییە بەخۆی پەبجی لۆ پێیا دەکەم کێشەمان نییە خوێڕێرێ والله چار مانگ نییە کڕیتم بەخۆم فلیم بە 320 نافرۆشم ناف نیتم ئەتاریم نییە ئەتاریم نییە نافرۆشم کاک ئەحمەد ئەتاریم نییە من نانە دە سەر چاو دەیاڵە پیرۆزتان بی ئەزیزی ئەزیزی سەر چاو کوڕە مەسولە پڕۆی کوڕ وەڵا کوڕە مەسولە قەلبی ساغ بی ڕەبی کوڕە مەسولە لۆ خۆ کوڕە مەسولە لۆ خۆ یە دەخوا لەگە بابی خۆ لۆ مە ناخۆ برای بەڕێزم مۆزیان هەیە کاکە کاپکان دێت. ئاگاداری کاپکانی بنا کاپکان بکوشتم. دیای بەخسەی برات دەکرد لەسەر قاتی مەدانەوە هەردێ چاڵنج دەکاتەوە ئەکیدم بەس ئەنگلە چی بگرە لە دەرکەی لێت نەدەن دیار قوربانی خوا پێغەمبەرت بم ئێستا ڕاستە مامە بژی بەتەڵ کۆڵ کاک ئەحمەد یارمەتی دە کاک ئەحمەد ئاگدار بە نەکو دەستدا نابی سەبە بڕۆ بایمەوە بەتەڵ لەسەر ڕاستە لێتی لەولاش لێتی ئێرە لێتی بەرامبەر دەکاویت کە پیانۆ پشتت باتە کێ زۆفیا هەیە زۆفیا بینی شتەکتان فێرکەم. Okay خارە. بەسان بەسان کە جێ لە منە تاچار. تاو دەست خۆش. بەتڵ. بەسان لێرە نییە. ناوکەی ئەحمەدە بە ئەکاونتەکەی کە. بەجدی؟ ئا ئەوە بەسامە. Need to use your drone to locate a bomb. خارە درۆنەکەت بەرامبەر فایرپلەیس بێ لەوە ئیش پێ دەبی باشە لە بۆ شتێکە فێرت دەکەم. Drone has located لە a کوێ bomb. دانێ؟ ئەها جێ من لە چۆن دەرێ وەرە. نا ڕیفۆرس دەکا دەی ئیشاڵا ڕیفۆرس ناکە. 10 seconds before insertion. وەڵا ڕیفۆرس دەکە سەگ بابەی. 5 seconds. You خارە بەکەلک نایە ڕیفۆرسی کرد بەتەڵ. location and defuse it. بڕۆ غار لە سەرێ سلێج تەرمات سەرێ سلێج بەخوادا مەڕۆ. هەموو لەسەر دابچین هاکی بکەینەوە ئەو دەبێنە خوارێ. لێژن و کاڤێرا ڕوومەرگەمەی دەکەن ئاگادار بن. ئاگاتان لە کاڤێڕای بکە لەسەر. بار کلیر. خارە بڕۆ خۆت تێدە لە سکایەتی بار کلیرە. پیانۆ نەفەرێکی لێیە. ڤیجڵ پیانۆ ڤیجڵ پیانۆ خارە خۆت خارە خۆی تێنە بەخۆم دەچم. Tango located. Third floor. You must recover the diffuser. خارە ستەکە لە سەربانێ هێشتا ستەکە لە سەربانێ بە قوربانت بم. هەستەوە خارە چاوەڕێ چی هەستەوە هەستەوە. بی داگرە بی بی داگرە کورە هەونی هەونی بی داگرە حرفی بی بەتەڵ. کلێمۆرەکە تاگرەوە کەس ناتە سەربانێ. Friendly last operator standing. ئێرەش بکەوە لۆ خۆت باشتر ئێرەش بکەوە دوورکەوە خینکەمە کورە دوورکەوە قوربانت بم. چەپت بزانە نەفەرە دەست دەنایە پێش دەرکەکەی. دۆک لەوێن دەرە دۆکە. نارێم نەفەرە چی لێ بوو. Seconds remaining. 10 seconds left. خارە خۆت تێردە و پڕۆنکە. Seconds left. ئا خارە where do you go? Out of time. بڕ کوردە لۆ لە PS4 ڕۆیشتی لۆ لە PC ئاشەکەی لۆ بە قوربان نایم ببورن جەماعەت تازە کۆمێنتەکان دەبینم بەخوای. زیزۆ بەخێتی شەمۆ دڵ چۆنی؟ Need to use your drone to locate a bomb. Drone has located a bomb. Your drone has found a bomb. 10 seconds to go. 5 seconds. You found a bomb. Make your way to its location and defuse it. You have dropped the defuser. The defuser has been secured. I'm out of ammo! Follow me. We have it. Swapping mag! Stay close to me. Stay close to me. Out of ammunition. We can push forward! Aircraft planted. Recover the defuser. مۆزی لێن دەرە Swapping mag! خارم Four last stop standing. لەسەر یەت کەشکاکە Operator standing. بەتەڵ کۆڵ خۆت کەشف مەکە بە قوربان بڕۆ گەمە خۆت بکە فرێزەر بزانە فرێزەر تەواو تەواو ئیش خۆت کرد بەتەڵی Where do you go? Where do you go? I go from Mozambique. دەرێمەوە بلیتزم بینای بە باشتر نەبوو فەرقیان نەبوو شڵ هەردووکیان. شڵ. ئەم بەخۆم شێڵدمی نابوو دەمزانی وەزعی وام توش دەبی وەرنە سەرێ وەرن دەمزانی وەزعی وام توش دەبی بەس وەڵا ئەوەم نییە ناوی چییە بلیتزم نییە هەر فیوزم شک برد بە شیڵدەوە مامە کوردۆ ئەوە سیفۆر دامەنێ باشە بەخۆم داد لێ دەم کورە دەبری خارە قوربان عند وەزام جنم پێ دەوچ درێ ماما باشە دانێ گیان دانێ. کورە نەنگۆت دادن دەرێ مەرێ ماما وەزام جنم پێ دێکە دەرێ ماما باشە کاکە خارە دامە. تەواو دانێ بڕۆ دانێ دەی مامە خارە مامە سندان وای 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 لێش کورە با ڕوونکردنەوەی نەدەم کورە خەتەرە کامێرەتان لۆ دادنە بەحات کامێرە واتان نەریتی. ready for hostile action. بەتاڵی. کاکە ئاگدار بن بۆ کامیرەی کە دامنا لۆ لای پیانۆی ناتان سپۆت کەن بەس کۆڵی بدەن. کامیرەکەم بەرامبەس کە لە چ دیانە دیار دەبی نەفەرەگەرات. هات کراوە هاچی سیگەر بەڵکۆنی. شیڵدە جانەگەرە هاتە خوارێ لە قادرمەی نۆماد. نۆماد دۆکایبی هەم لێرە نەسپۆت ناکەم. سیفۆر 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 نەتەقێنەوە سیفۆری بەرامبەرتە پۆڵس پیکەی دەیکوژیت ئەمیرە تو نییە خاری خۆتە بەتەڵ نۆماد پیانۆ. Located a bomb. Protect it. Op 4, last operator standing. سیفۆر خارە کردووە خارە کردو سیفۆر لە ڕاست بوو خارە کرد. سپۆت دەکەی؟ کا لێرە هەر نییە. ئەگەر لە ستێرسی تۆ ئەوەی بەتەڵ کاکە لە بۆ کچنی یەک میرام لۆ بین یەک میرا بەخوای فری ڕاوندە میرا و باندت و میوت بێ ئەوکەش با دۆک بی بەخۆم یاگەری دێنم. مامە وەڵی باوک ڕێنێ میرە ببتۆ لە کیشنی نابتەوە میوتی بین ها بەقسەی بەقسەی بکەن ئەنگۆ دۆک میوت باندت میرا دەی کاسلی ناوێ دیار دیار کاسلی ناوێ. کورە وەڵا لێرانە کاستڵیەوە هاتوێتم کورە دیار ناوێ بە قورعان. دۆک دۆک کلەر ڕومە دێڵە ڕومەری خۆر کە تەواو بەتەڵ. ڤیجل سەرێ تو بڕۆ هاچەکەی بکە. لەسەرشگەمە یەکەم یەک کونی دەکەمەوە. بەتەڵی. Secure the area. ئێرکانە مەکەن میرا میرا بە زۆرە ئێرە بکە. میرا میرا غەڵەتی میرا میرا بڕۆ بەس ئێرە بکە تو حەقت نەبی. کار لە چ دانم خارە لە بۆم وەرە سەر ئەو بکە. بەس ئێرە ڕیفۆرس کە تو. میرەک بەتەڵ ئەوە باسا کردی. ئەوە دێ بۆ دەمێ دەقە. لای ڕاستیان ئەلێ لێرە لێکۆنە ئیشمان پێ نییە خارە وەرە وەرە لێرە ئیشمان پێ نییە وەرە ڕیفۆرس دەبی بکرێەوە قڵەچ لێرە دابنێ قڵەچ لێرە دابنێ. 10 seconds left. ڕینفۆرس بکرێ کاکەوە. 5 seconds left. خارە کە چ دانم سەر پشتت بزەبت پشتت. لا ڕاستیان چە ڕاوە هاتم. ئێرە خارە ئێرە ئێرە. باندت پەلی نەکەی. باندت بڕۆ ژوورەکەی دی، بڕۆ ژوورەکەی دی. میرا بڕۆ لە سەویت کە گەمەی بکە. میرا بڕۆ لە سەویت کە گەمەی بکە. ماونتێنی ئیلیاس کەن مۆنتێن. مۆنتێن بەرامبەرمە. Last operator standing. خارە پینگ دەتانی بکەی؟ بەیکەری ڕۆی بەیکەری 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 ئۆکەی. بەیکەریە ئینی بەیکەر دێت لەو بەریدانایە. ئەو ئەوەی ویە ئەو لێزەرە تەواو دیتم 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 دیتم. لاخیر باری رێت ئۆندە بزانم. بەتەڵ تەواو جیجی هەستایتەوە بەکە سێ بارە کەس پوشینەکە میرا لەوانی بێت تۆ کنە خۆت باندیت کنە خۆت. One friendly remaining. ئەوە سەکە خارە. کاکە بڕۆ برابە منی دەیکوژی لەسەر میراکەیت کە بڕۆ خێرا درۆنە درۆنە بڕۆ ئێ درۆنە درۆن خێرا خێرا سپۆت مەکەن کاکە گیان بڕۆ دەی دەست دانایتەوە بڕۆ بڕۆ لێنی لێنی بڕۆ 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 دەست لەو لای دانایتەوە خێرا چۆ ژۆرێ چۆ ژۆرێ چۆ ژۆرێ ئەی میێ لای گرتەوە هێشتان ئاگرێتون نیە هاتەوە هاتەوە ئەیم گرتەوە بەتەڕ ڕۆی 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 بڕۆ لە میرای لە کونی میرای 5 seconds to go. بەتەڵ Op 4 بەتەڵ successful. بريفاد دەکە بريفاد و قەحبە بابا. نا پینگ خارە پینگ پینگی مە دووەندی ئیویە پریفایر نییە ئەو دێ پیک دەکا ئەمە دەبینی ئێ ئەمە شتان سەبر دەکەن ئەمە نەگەیشتیە. دەی گەمە چکەش دادەنن لەسەر برادەرەی Protect the bombs. یەک ئیمپاکت لێرە بدە یەک ئیمپاکت. سپۆت کەسە دێ Op 4 has located a bomb. Ready for assault. ADS deployed and ready to go. Ten seconds. 5 seconds. Op 4 has located a bomb. ئیمپاکتەکەم لێ بکانە دە ئیمپاکت خارە. لە خوارێ دێم یان لەسەرێ سپۆت کۆ خارە هاتم بەتەڵی خارە. بەتاڵی دیار چاڵنج مەکەوە بەستە. یەک لە قادرمەی سەرە من دەنجدێ. Visual on the target. Third floor. هاتیتە ژۆری کاک. One op 4 remaining. لێمدا Operator remaining. چوویتەوە سەرێ خینی سێ بارە کاکە لۆ لەسەر کامری نابن سپۆت کەن دوو کەس مردی بڕۆنە سەر کامری بە قوربان. چارە هیچ پەلەی مەکە، پەلەی مەکە خارە، پەلەی مەکە. Failed. All friendlies have been neutralized. دیار جەرگم ئەویکە باس بەسامە کوێیە ئەحمەد پێویست ناکە کاکە بۆ مردینە بڕۆن سەر کامیرەی. ئێستا هاتە سەر لە کامیرەی دیارە تەنتانی بەم برێن. مووشەکە خۆمان دەخوێت. ئەدی بۆ چ پێمان گوت؟ کا پێتان گوتم؟ kitchen باش نییە kitchen. چار کەسین بە کەلک نایە kitchen یان دەی بێ ڕوو مەرگەمەی بکەین. خارە C4 ببنەوە وەنێ. Secure the area. زام لە outside ی Bomb دوی ناکوژم. protected. Be advised, the bomb location has been compromised. 10 seconds. Bomb location compromised. Plan accordingly. Down to 5 seconds. تۆژە بەخێر بێ. OpFor has located a bomb. Be ready for hostile action. You have entered an enemy control area. زۆفیا کاکی بارە کەمترە دۆکابیان هەیە. EDD mounted. Let them come. It'll sting a lot. خارە کاپکانەکان لە خواردە ناوێ زۆر باش دەبۆ زۆر نازم کورت کردیە. سێ لەسەر نەوە بزانم skylight یەک بە قادرین بەسەکەتێ دیار. ئەوە دۆکابی لە لای ئەوەیە fireplace ی یەک ناو بۆمبیە تەنیشت کاک ئەحمەد دۆستەکەی. ناو بۆم بێ بە ئیمانم لە تەنیشت لە تەنیشت ڕێک. کاک ئەحمەد ئەوە ستەکە لە تەنیشت لە تەنیشت دانیشت لە هەردووکتان. لە پشتەوە لە پشتەوە ئەس ئەوە لێدام دۆکای لێدام کینە ئیزەکە یەقل کینی گام بێقل. شۆگەنە گەوادەکە بوو هەموو شیاوە کوشت. بەتەڵم بەتەڵم دەی کاکەوە چەند گەمە بە چەند نەفەری گەمە دەکەن ئەمە هەر چەند نەفەر یەکتان مەحاولە بکەن هەر لە سەرێ بن درۆپ داون دەکەم و پلان دەکەم دەستکارەتی دەست دانێنەوە وڵە دووتان باش یەک لەولای دەست دانێت و یەک لەولای یەک لەسەر هاچی یەک لە سکایلایتی تا چرە چوو یەکسەر کە بریچاشتان پێیە زۆفیا دەبێت تو بکەیەوە یەک لە هاچی دەستدانەی یەک لە سکایلایتی یەک لە خوارە گەمەی دەکە نازم چێ هەوڵدەن کامیرە بە پێوە مێنەوە. باشە کاکە کاکان نیو باڕە نیو باڕ ئەگەر دۆچان نەبین نیو باڕە بەتاڵی دیار شتەک تێکەم دیار کا بڕۆ ڕاپلکە دیار بڕۆ ڕاپلکە دیار بەرامبەر بەرامبەر بڕۆ ڕاپلکە لەوەی گەڕە دیار بەقسەم بکەیت وەندەی زەما کابرا لە خوارێ بڕۆ ڕاپڵکە دیار بەقسەم کە فریکلێک تێیە کاپکانیش نەمردی ئاگدار بن خینی نیو باڕە حساب بکەن دوو ڤیدیۆ دەی بەتاڵینە کاپکان و ئەوە ئەوێت کە دۆک بۆ وەبزانم بەتەڵن کاکە ئەمن دەی بڕۆم دەستان خۆش بی. بەڕێز خارە گیان دەست توش بخ. ئەزیزن ئەزیزن بژین. بەخێر. تەمشا سنگە مەردەی کاڤێرای. کاکە کێ لە لایڤی مایە نازانم بەس دەستیم لایتان خۆش بی بژین شەمۆ گەلێری دەست خۆش بژی خواتان لەگەڵ کچێ بۆ بڵۆکت کردم ڕەبی ئاگرت تێبەربی ڕسمە خۆشەی لەسەر دەستان خۆش بەرز و بەڕێزم خواتان لەگەڵ. زانین چەند باندی وەرە با پێمان بزانین زانین وەیە 24 سەعات باندی نازانین وەیە 24 سەعات باندە.